ڕۆژەی سەرای سلێمانی بەداخەوە سەردەمی سێ پارێزگاری بەخۆیەوە بینیوە و هێشتا پرۆژەکە چەند قۆناغێکی ماوە. ئەو قۆناغانەی کە تەواو بوون بریتیە لە نۆژەنکردنەوەی تەلاری سەرا و دروستکردنی قاوەخانەی کەلتوری و ئامادەکردنی بەشی پێشەوە، بەڵام پاش تەواوکردنی دزاینی بەشی پشتەوە لەبەر بێ ئیمکانیات و بێبودجەیی ئەوە دواخرا. بیر لەوە کرایەوە کە بڕێوەبەرایەتیەک بۆ سەرای سلێمانی دابمەزرێ، ئەو بەڕێوەبەرایەتیش سەر بە بەڕێوەبەرەتی گشتی شوێنەوار بێ، بۆیە ئەو بڕیارە لەلایەن وەزارەتی شارەوانی و گەشت و گوزارەوە بە خۆشحاڵیوە دەرچوو، ئەوە زیاتر لە 6 تا 8 مانگە تەواوەتی نەتوانراوە میلاکی بۆ دابین کرێ، بودجێی بۆ دابین کرێ، تەنها بودجەیەکی پێشینەیەکی مانگانەی کەم نەبێ. خودی سەرا خۆی کە شاید حاڵی بیرەوەریە تاڵ و شیرینەکانی ئەم شارەیە، شاید حاڵی ئەو هەموو ڕاپەڕین و خۆپیشاندان و ڕۆژگارە لە شانازیانی ئەم شارەیە لە چلەکان و پەنجاکان و شەستەکانی سەدی ڕابردووە سەردەمی ڕاپەڕین و سەردەمی حکوومەتی یارمەتی کوردستان، بەڵام بەداخەوە وەکو پێویست لای لێنەکراوەتەوە. پێشنیار دەکەین ئەگەر لە کاتێکا ئیستا حکوومەتی هەرێم بەم تەنگەژە دارایە ئەڕوا و چەندین کۆمپانیای بەتوانە و خاوەندە سەڵات لە سنووری ناوچەکەمانەهەیە لە ناو سلێمانیایە، پێشدیار ئەکەم لەلایەن ئەو کۆمپانیانەوە وەکو سپۆنسەرێک ئاو ڕێک لەسەرا بدرێتەوە